زۆر کەس وادەزانێ هاککردنی مۆبایل تەنها خەیاڵە و کاتێک کە مۆبایلت هاک دەکا، تۆ بە هیچ شێوەیەک هەست پێ ناکەی کەەوە مۆبایلەکەت هاک کراوە. من لەم ڤیدیۆدا نیشانت ئەدەم چۆن هاککەر مۆبایلەکەت هاک دەکات و بەبێ ئەوەی هیچ هەستێکی پێ بکەیت. سلام علیکم جەماعەت، من پۆڵا، ڕاوێژکار لە بواری ئاسایش ئەلکترۆنی. خۆشحاڵم لە ڤیدیۆیەکی نوێ وڵاتان. ئینشاڵڵەدا لەم بابەتەدا باس لەوە دەکەم چۆن هاککەر مۆبایلت هاک دەکات و چۆن خۆت دەپارێزی. ئێستا قۆناغ بە قۆناغ فێرت دەکەم و چۆنیش خۆمان پارێزین لە هاکردنی مۆبایل. سەرەتا ئێمە کاڵنەکە دەکەینەوە. باشە، ئێمە لێرەدا مۆبایلەکەمان هاک کردووە. وەکو دەزانین، ئێستا من لێکوانەدا بە تەواتی ڤایرۆسەکەم دروست کردووە. وەکو باریەرکوانە سەیرکەن، سەیکە، من لێکوانە ڤایرۆسەکەم دروست کردووە، لەسەر مۆبایلەکەی خۆم تاقیم کردوێتەوە. باشە، دەچینە ناو مۆبایلەکەی خۆم و ئەو مۆبایلەکەی خۆمە. باشە، وەکو دەبینین لێکوانە ڤایرۆسەکەم دروست کردووە، بۆ مۆبایلەکەی خۆم ناردووە. دەمەوێت لەسەر مۆبایلەکەی خۆم تێستی کەم. ئێستا من چی دەکەم؟ تەنها بە یەک کلیک کە لە بەرنامەکەی دەکەم، یەکسەر مۆبایل نانی مۆبایلەکەم هاک دەکرێت. سێکە، تەنها یەک کلیک. باشە، وە لێکوانە سێکە لە کاڵ نیۆکسەکەی خۆمدا لێکوان دەتوانم تەواوی زانیاری مۆبایلەکە خۆم بکەم. نمونەی سادە، sysinfo. باشە، ینی sysinfo. باشە، ینی تەواوی detail ی مۆبایلەکەی خۆم بداتێ. باشە، و لێکوانە dump ئەوە call log، یعنی تەواوی ئەو تەلەفۆنانی کە من کردیتم پێم نیشاندا، بەڵام من لێکوانی تەلەفۆنێکم نەکردووە. و لێکوانەدا send SMS، تۆ دەتوانی هەموو ئەو SMS ی لۆ کەسی بەرامبەر بنێری. باشە، بۆ کەسێکی تر، ینی بەش بۆ مۆبایلی تەلەفۆنیشکە بنێری. و لێکوانە ئێمە ئەوەکمانەیە وێبەکە. باشە، ئەمە ینی start video chat، تۆ دەتانی بەم شێوازە بیکەی. سێکە، دەتانی ڕسمی بگری ئی پیش و ئی پاشەوە. تۆ دەتوانی ڕسمی کابرای بگری، بۆ منە ئی پیشەوە، ئی پشتەوە، هەر کامەیانت دەوێ. بەڵام من ئەوە تەنها visual ە، من عەز ناکەم. ویستی منی سادە یەکەم بەم شێوازە دەیکە. چەند شێوازشکشمان هەیە، تۆ دەتوانانی بە تەواوەتی کۆنتترۆلی موبایل کەسی بەرامبەرکەی. و لێکوانەمە hide app icon یشمانەیە، یعنی سێکە جەماعەت، ئەمە لێکوانە icon ەکەمان لەسەر شاشەیە. باشە، تەنها من ئەو command ەی دەنووسم لێکوانە، سێکە، لێکوان یەکسەر ئەو ئەوکە نامی دەبی نەمینێ، دەبی بەشێک چالاک کە لێرە کە پێشتر دەبی کەسەکە چالاک بکە. بەم شێوازە شێوازەکەی نامینێ. ترەوە شتێکی ترە دەبی چاچکەی، بەڵام من تەنها ئەو شتە بۆ بابەتی security ە، دەبی تێبگەیتەوە هاکەر چۆن دەتوانێت موبایلەکەت هاک بکە زۆر زۆر بە ئاسانی، نانیشتێکی وا قورسی تێدا نیە ڕاستی. سێکە، ئەمەگە کلکی دەستە ڕاست بکەین و بچینە بەشی info application ەکەی و لێکوان دەبی permission. باشە، من تەنها ناتم لێکوانە جەماعەت کلیک لە بەشی کامێرەکەم کە ڕێگە بە هاکەرەکە بدەم کە بێتە ناو مۆبایلەکەم. تەنها بە یەک کلیک گشت بەشی permission، ینی بەشی دەسەڵاتی بدەیە بەرنامەکەی، گشتی bypass کرد، یعنی هەمووی تێپەڕاند و هاتە ناو مۆبایلەکەی من، یعنی ببێ ئەوەی من ڕازی بم کە بێتە ناو مایکرۆفۆن و location و شتەکانم هەمووی وەگرت. باشە، بەم شێوازە هاکەر دەتوانێت موبایلەکەت هاکات و گشت معلومات و زانیاریەکانت ببە. ئەمە هاکردنەکەیە. باشە، لە ڕێگەی Metasploit ەوە دەکرێت. ڕێگای ترمانەیە کە چۆن خۆمان پارێز جەماعەت. بابەتی خۆپاراستنەکە ڕاستی زۆر زۆر گرنگە. هەر هاکەرێک بیهەوێتەوە بێتە ناو بابەتی cybersecurity، هاکەری ئەخلاقی، تۆ پێویستە سەرەتا بزانی چۆن خۆت دەپارێزی، ینی خۆپاراستنەکە گرنگترە لە هاکردنەکە. ئەمە یەک لە ڕێگایەکان بۆ ئەوەی کە تۆ بتەوێت scan ی تەواوی ئەو ئەوەی بکەی. یەکەم جار دەچیتە بەشی گوگل یاخود Play Store ی. Play Store ی باشترە. هاوڕێیان، وەکو دەبینن بەشی Play ئەوە protect، ینی بەشی گوگلەکەشی bypass کرد، ینی ڤایرۆسەکە ئەوەندە بەقوەتە، ینی ڤایرۆسەکە زۆر زۆر بەقوەتە. بۆیەکەوە تۆ تێستی بکەیت کە 100% بزانی ڤایرۆس یاخود نا، دێە بەشی search ی Play Store یەکەت، لێکوان دەنووسی antivirus. باشە لێکوان antivirus چەند شتێکمان ینی زۆر زۆر باشن کە تۆ بەکاریان بێنی، بە تایبەتی Bitdefender زۆر زۆر بەرنامەکی باشانی، باشترین بەرنمێکەوە تۆ بتانی بەکاری بێنی بۆی کە security موبایلەکەت بەکاربیێنی ئەوە باشکەی، یاخود Avast مان هەیە، Avast شمان زۆر زۆر باشە، بەڵام ئەمن ئەوەم پێ باشترە، Bitdefender Mobile Security زۆر زۆر باشە بۆی بەکاری بێنی. ئێستا من دەوەستم هەتاکو بەرنامەکە install دەبێ. هاوڕێن، کاتێک کە Bitdefender ەکە دابەزاند و هەروەها تۆ توانیت account ێک دروستکەی، چەند بەشێکمان هەیە. لێکوانە بەش protect ەوە دەتانی ئەوە بیکە یان نا، لێکوانتانی scan now ی بکە. Scan now ی دەکەم کە بمنە scan ی تەواوی موبایلەکەم بکات و کە بزانێ ئایا ڤایرۆسی تێدا یاخود نە. دەوەستم تاکو بزانم ئایا ڤایرۆسی تێدا یان نا. لێکوانە من وەبزانم ڤایرۆسێکی دیتەوە. سێکە لێکوانە وەکو بینیتان ئەمن توانیم ئاسێکە لێکوانە توانی ڤایرۆسەکە بدۆزێتەوە و 100% ڤایرۆسەکە دەناسێتەوە. بەم شێوازە تۆ دەتوانی ئەم بەرنامە دابەزێنی بۆ موبایلەکەت کە 100% بزانی ئایا ڤایرۆسی تێدا یاخود نا. لێکوانە بەڵێ دەڵێ ئەوە ڤایرۆسە، باشە، و دەبی لێکوان uninstall ی بکەی، باشە، یعنی تۆنێک uninstall ی بکەی ئەوە داگری ڕاست ڤایرۆسەکە ڕەشەکاتەوە. یعنی چۆن؟ هەر کاتێک لێکوان نووسرا "Your device is unsafe"، باشە، و ئەو چۆتە شاتە سەری، ئیتر یعنی موبایلەکەت malware ی تێدایە، پێویستە ڕەشیکەیتەوە. بەم شێوازە تۆ دەتوانیت موبایلەکەت بپارێزی لە هاککردن و شتێکی زۆر زۆر باشە کە کەس کە ناتوانێت سیخوڕی لەسەر موبایلەکەت بکە و ئەمە باشترین ڕێگەیە و یەک لە خێراترین ڕێگەیەکان. ڕێگەی فراونتریشمان هەیە ڕاستی، بەس بۆ کەسانی ئاسایی کە ئەو کەسانی کە ئەوە موبایل هاک دەکەن بە شواستانی scan ی موبایلەکەیان بکە. جا جەماعەت، ئەو کەسانی کە عەزیان هەیە لە بواری cybersecurity فێری هاک بن و فێری هاک ئەخلاقی بن، هەر کەسێک عەزی لێیە دەتوانین نامەی بۆم بنێری و ئەم بابەتانە زیاتر هەیە لە channel ەکەمان، کورسی تایبەتمانی لە بواری cybersecurity. بە هیوای سوود، بە هیوای ئەوەی کە ڤیدیۆکە سوودی بۆ هەبێ. و کۆتا ئامۆژگاری منیش، تکایە تکایە، ینی شتێک مەکەن کەەوە داتا و زانیاریەکەتان بکەوتە هەڕەشە و چکە بەڕاستی داتا و زانیاری زۆر زۆر گرنگە بۆ ئێمە. بە هیوای سوود، بە هیوای سەلامەتی.